بینەران و خۆشەویستانی تەلەڤیزیۆنی پەرتۆ، ئەم کاتەتان شاد. ئەبوبەکری شەرزادەم لە خزمەتتانام بۆ پێشکەشکردنی بەرنامەی ئەوڕۆی تەلەڤیزیۆنی پەرتۆ. لە بەرنامەی ئەوڕۆ تەبقی ڕەواڵی مەعمول داوەتمان کردووە لە هاوڕێ ئاڤەی دارابی عضوی ڕەهبەری حزبی حکمەتیست وتوێژ ئەکەین سەبارەت بە سەفەری ئەخیری ڕۆحانی ڕەئیس جمهوری جمهوری ئیسلامی کە ڕۆژی یەکشەممە 27 ی تیر سەفەری وێسا ئوستانی کردووە بۆ کرماشان. پێش ئەوەی بچمە سەر سوئالەکان و پرسیارەکان بکەم، بەخێرهاتنی هاوڕێ ئاڤەی دارابی بکەم. هاوڕێ ئاڤەی دارابی بەخێر بێی بۆ تەلەڤیزیۆنی پەرتۆ. سپاس بۆ ئێوە و بۆ هەموو بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی پەرتۆ. هاوڕێ ئاڤە، هەروەکو ئیشارەم کرد، ڕۆحانی ڕۆژی یەکشەممەی ڕابردوو کە کاتە 27 ی تیر سەفەری ئوستانی بووە، ئەم دەورە لە سەفەرەکانی بەیسا بۆ کرماشان بووە. لەم ڕابتەیا واقعیەتێکی تازە شایەد تاوجێگای من ئاگادار بم نسبەت بە سەفەرەکانی پێشووی ئوستانی ئوستانەکانی تر یا ئەسەن نسبەت بە ڕەئیس جمهورەکانی قەبلی، چوونی ڕۆحانی بۆ کرماشان ویژەگیەکی تایبەتە دا ئەویش کە لە مێدیاکان و ئاگاداری خەڵک ئیعترازیان کردووە و ئیستقبالیان لێ نەکردوە ئەگەر ئەو جەمعیەتەش بێتن بە ئیعتراز بە ئەم فەقر و نەداری و هەژاری و بێکاریە بوو. نەزەری تۆ لەم بابەتەوە چیە؟ ئایا تەفاوەتە بینی لە گەڵ سەفەرەکانی تریان؟ تەفاوەتەکەی لە دوو مەوردە تەفاوەتە بەرجەستەیە. یەکی ئەوەیە کە ساڵگەردی بەرجامە، ساڵە بەسەرەوە کە ڕژێمی جمهوری ئیسلامی و بە تەوری خاس و مشەخەس ڕێ جمهوری ئیسلامی کە ڕۆحانی و دەم و دەستگاکەی ساڵێک لەوە پێش بۆ مزاکرە لەگەل پێنجی بەعلاوە یەک و ئەمریکا وعدە وەعیدی زۆریان دا بە خەڵک ئەگەر ئەمە سەر بگرێت ئێوە سفرەتان ڕەنگینە بێت، ئێوە وەستان چاک دەبێت لە باری اقتصادیەوە، لە باری سیاسیەوە، لە باری اجتماعیەوە، بە هەموو لەحازدا تەغیرەکا و بالاخرە بە شەرتێ ئەم محاسرە اقتصادی لەسەر ئێمە لابەن و ئەم کۆت و بەند و زەنجیرە کە کراوەتە گەردەنمان لایبەن، ئیتر ئێوە بالاخرە ئێران ئەبێ بە ئێرانی خۆتان و بالاخرە شاد و بەختەوەر بن. ئەم یەک ساڵە بەسەریا تێپەڕی کردووە. ئەمە شتێک بوو کە یان لێی غافڵ بوو یان نەبوون، بەهەرحاڵ ئەمە بەڵام ئەمە لەلایەن خەڵکەوە نەزانم مەسەلەیەک موهیم بوو. ئەمە یەکێک لەو شتانە. دووەمین خاڵی ئەوە بوو کە خەڵک خلافی شوێنەکانی دیکە، خەڵکی کرماشان ئەم سەفەرە هەر وەکوو بە ڕەواڵی مەعموول جمهوری ئیسلامی و یا هەر رەئیس و روئسایەکی جمهوری ئیسلامی تا ئیستا بە پێی سوننەت و موناسباتی خۆیان تەداروکێکی گەورە چەندین مانگ پێش سەفەرەکانیان ئەوان فەراهەم ئەکەن و بەرنامە ڕیزی ئەکەن و پارەیەکی یەکجار زۆر لە سەروەتی ئەم کۆمەڵگا خەرج ئەکەن بۆ ئەوە کە دەوریان شلوغ بێ و بتوانن لە میدیای خۆیان و بەرامبەر بە میدیای جیهان نیشانی بەن کە بەڵێ ئێمە جمهوری ئیسلامی و خەڵکمان لەگەڵە. غافڵ لەوە بوون کە خەڵک ئەم جمهوری ئیسلامی کە خەڵکی کرماشان ئەم جارە تەداروکیان بینیوە بۆ ئەوە کە بۆ 37مین جار کە هیچ، بۆ دەیان و سەدان جاری دیکە جمهوری ئیسلامی بە درۆ ئەخەن و بڵێن ڕووتان ڕەش بێ و دەست لەسەرمان هەڵگرن. ئەوە وادە وعیدی بەرجامیشتان هەیە ساڵێ بەسەریا تێپەڕی کردبوو بەڵام نەبوو بە هیچ. جا بۆیە بەم دوو دەلایلە بە نەزەر من کە دەلایلی دوومی ئەوان غافڵگیر بوون، دەلایلی ئەوەی کە خۆیان نەیانزانی خۆ بەرجام ئەوان بەرە بەرجامیش و دوای بەرجامیش هەدەفیان ئەوە نەبوو کە خەڵک لە بەرجامە حەسێتەوە، خەڵک لە سایە و پەرتەوی بەرجام و ئەم مزاکراتانە حەتمەن بە نان نەوایە بێتن و سفرەیان ڕەنگینترە بێ. ئەوان فەقەت لەسەر ناڕەنگینکردنی سفرە و لەسەر ئیستسمار و چەوساندنەوەی خەڵک جمهوری ئیسلامیان ناو بەیەکەوە و برەخێ لەسەر ساساکەن و معامەلەکەن. بەڵام ئەمەیە کە خەڵکی کرماشان بە کارگەرەوە، بە زەحمەتکێشەوە، بە خوێنەوارەوە، بە هەموو ئەقشارێکەوە بالاخرە تەلاشی ئەوانیان کە ناڕازین لە وەزعی مەوجود، ئەوانیان کە واقعا دڵیان پڕە لەم ڕژیمە لە ماوەی 37 ساڵی ڕابردووە کە حوکمەکە بەسەرە، ئەمە بەرنامەیەکی بەرچاو و ڕۆشنەوە کە میدیا جیهانیەکان و بە تۆری خاص و میدیا افکار عمومی خەڵک تکانیان بە خەجالەت نیشانی دا کە واقعا بەرنامەریزی شده هاتوونەتە مەیدان. هەموو گروه و هەموو بەش و تەبەقە و ئەقەلیەت و ئەقشارێک بۆ خۆیان هاتوون اعتراضاتی خۆیان گەڵاڵە کردبوو بە تراکت، بە پەیام، بە نووسراوە، بە شادی، ابراز وجودی شادی و شادمانی، بە دوورانەوەی دەمیان. بە ئەنواع و ئەشکال ابتکار و عەلایم نیشانیان دا کە بەبگێن دەست لەسەرمان هەڵگرن. بەخشە حەزەکەم پرسیارەکە هەر لە ناو ئەم تەوزیحاتەی تۆ ڕۆحانی وێسا خۆی زۆر وەک کەسێک کە زۆر موعتەبەرە، موبەلغە، بە ئیعتماد بۆ هەنگاو هەڵەگرێ، زاهیرەن وا خۆشی ئامادە کردبوو کە هەر وەک تۆش ئیشارەت پێ کرد بە دوای بەرجامە یەک ساڵ لەم قەول و قەرارانەی کە قەرار بوو وەعدەی خۆشی و ئازادی و زاهیرەن بە خەڵک بدەن لەم زاویەوە ئەم حەرەکەتەی کردوانە، بەڵام هەر وەکوو هەموو خەڵک و بینەران زۆربەی بینەران ئاگادارن ئەگەر تلویزیۆن و حزووری ڕوحانیان دیبێ. نایانەوێت ڕۆحانی قسەکانی بکا ئەویش هەر مەجبورە وەی گوێ بگرن گوێ بگرن ئێوە ئیجازە نادەن من قسەکان بدەم ئێوە شوعار ئەدەن ئایا ئینتزاری شتی وایە کرد با تۆزێ بۆ کە من نا دەنگەکەشی ڕوون بۆ بڵێم کە حەقیقەتەن مەسەلەی بەرجام وەک تێغێکی دوو لەبە بۆ دەوڵەت ڕئیس جمهوری ئیسلامی ئێران کە ڕۆحانی بێ بۆ دەمودەستگای دەوڵەتی فی الحال موجود وەک تێغێکی دوو لەبە وابوو کە بتوانێ هەم هەم نەیارانی سیاسی خۆی لە نێو خودی جمهوری ئیسلامی عەقڵ نشینی پێ بکا بێدەنگیان بکا و هەم خەڵک عەقڵ نشینی پێ بکا. بەڵام غافڵ بوو لەوە کە خەڵکی کرماشان بلەخەرە دوای یەک ساڵ ماڵوێرانی چ، دەربەدەری چ، دوای یەک ساڵ کە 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 سفرەیان زۆر زۆر لا بە پێچەوانەی تەواو وادە و عیدەکان و کە دابیان بێ ڕەونەقتر بوو، کرێکاران پۆل پۆل و هەزار هەزار کەسیان لە توری یەک ساڵی ئەخیرا لێ ئیخراج کرا، لێ بێکار کرا. ئەمجارە گرانی سەرساماوە لە نان و بگرە تا ئاخرەکەی لە باری اقتصادیەوە ڕەنگی داوە، ڕەنگی داوە، دەنگی داوە لە ژیانی تەبەقەی کارگەر. لە باری سیاسیەوە لە توری یەک ساڵی ئەخیرا کە مەسەلەی بەرجام بە ئیسڵاح بەجێ هات و ئەمان ئەمان بێن خەڵکی بێ بێدەنگ کەن و نارانی سیاسی خۆیشیان بە پێچەوانە غافڵ بوو لەمە کە خەڵک ئەمە تەحەمول ناکا ئیتر بۆیە ئەڵێم فەرقێک فەرق و تەفاوتێک کە بووی حەقیقەتەن ئەوە بوو کە خەڵک وریاتر بوو لەو کە وەکو تۆ ئەڵێ هەروا بێت بێت کا بە نەفسە قسە کات و بلەخەرە هەرچی قسە کا خەڵک بێژە بەڵێ و ئەوی بە خۆشحاڵیەوە بڕوات و بلەخەرە لەوەی لەسەری معامەلەی خۆی لەگەل نارانی داخلە پێ کرد بە پێچەوانە ئەم ڕا ابتکارێک کە خەڵک بە خەجیان داوە ئەگەر ئەم ابتکارە ئیدامە پەیدا کا بە بڕوای من و ئەگەر ئەمە ئیبتکارە گەڵاڵە گیراو تر بێ لە شارەکان بە نەزەر من ئەم سەفەرانە و ئەم موناسباتە کە جمهوری ئیسلامی تا ئیسە بۆ سەری ڕێی جمهورەکانی مانۆڕی داوە لە سەتحی کشوەرا و بالاخرە بۆ ئعتبار و وەچەی خۆیان و تەلاشیان کردوە بەم شێوە عەقڵنشینی کەن بە خەڵک و جمهوری ئیسلامی هەروا بێڵنەوە بە نەزەر من ئەمە لە جێی خۆیان ناوێسی و ڕەتوونەوە. بەڵێ سوالێکی تر مەترەح کەم یا بۆ من دێتە پێشەوە شاید وەی سوالی زۆربەی بینەرانیش بێ. لە سەحنەکەدا و لە سوخەنرانیەکەیا کە خۆی هەر تەزەکوری دا بە خەڵکە دیارە خەڵکە ئیجازەیان نادا قسە بکا یانی ئەهمیەتیان بۆ دانانا ئەمە لایەک و خودی ڕۆحانی دەستە پاچە کرد بەم حاڵەش کە گەر ئاوا ئەبینن وایە ئایا جمهوری ئیسلامی و لە ڕەئسیا خودی ڕۆحانی وەک ڕەئیس جمهوری ئێستا ئێران بەو هەدەفەی کە لە خۆیان چنیبوویان و ئەو سناریۆ خۆیان چنیبوویان بە ئەهدافی خۆیان گەیشتن ئەمە یەک، هەر لە ناوەما پرسیاری تریش دەکەم ئایا ئەم خەڵکە کە وەسیعەنەم چ بوون بۆ ئیعترازی خۆیان چ بوون گوێ نەگرن بۆ ڕوحانی و مەجبوور هەرەی وت ئێوە گوێ ناگرن با شوعار نەدەن پێت وانیە نیشانی بدەن بە جۆرێک بەهرەبەرداری سیاسی خۆیان لێ بکەن لەم جەمعیەتە وەسیعە کە بڵێن ئەمە بە ئیستقبالی ڕۆحانیەوە هاتوون لەمە بە تۆ؟ بە نەزەر من جەمعیەت هەرچی زۆرتر بوایە بە زەرەوان بوو هەرچی لەمە هەرچی زۆرتر بوایە ئیعترازەکە گەشاوەتر و ڕەنگینتر ئەبوو بەرچاوتر ئەبوو بە نەزەر من لە جوابی سوالی یەکەم تا ئەوەیە کە ڕۆحانی بە نەزەر مۆفەق نەبوو ڕۆحانی لەم سەفەرە شکستی خوارد. شکستی خوارد بە وەسیلەی نە نە هاوسەنگەرەکانی خۆی و یا نە ئەو ئەو کەسانەی کە کە لە سەفی جمهوری ئیسلامی نەیارانی سیاسی داخلی خۆی بەڵکو بە وەسیلەی خەڵک. خەڵک ئامادەتر وتم هاتنە مەیدان. دوو شت لێرە فرە بەرجەستە بوو. یەکێک ئەوە کە ئیتر تاب و تەحەمولی لێ بڕابوو ڕوحانی هەر هاواری ئەکرد شعاری مکرر و تکراری ئێوە شعار کارێ جێبەجێ کار جێبەجێ نابێ وەرن با پێکەوە متحد بین و لە پەنای دەست یەکا دەست بنێین ئەو دەست یەک. ئیعتراز و شعاردانی خەڵکی قسەکەی ئەوە بوو کە با بگەن دەستمان لەسەر هەڵگرن نەجاتمان بێ موشکلی ئێمە ئێوەن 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 کە ئەم حکوومەتانە خۆتان تەحمیل کردوە بەسەر خەڵکەوە و حکوومەتێکتان پێکهێناوە کە لەگەر ئێمە و لەگەر خواستەکانی ئێمە نایەتەوە. ئەم دوو شتە ئەم دوو تەقابولە بە من لە لەم حەرەکەتە و لەم موناسبەتە کە لە کرماشانە بەرگوزار بوو بە ئاشکرا دیار بوو. ژنێک کە قاچاغ بوو لای ئەوان. بێن لە صحنە عام و علنیە دانس کەن حتی لە زەماوەنەکانیشا بالاخرە هاتن بالاخرە شادی ابراز وجود جیهان کرد و بالاخرە ئەو سوننەتیان نیشان. نەوەی ئەترا ئەو شادی خەڵکە نەوەی ئەترا بە جمهوری ئیسلامیە ڕێ جمهورەکەیەتی. سوننەت شکێن بوو. سوننەت شکێن بۆ مەعنا کە تۆ نایەڵی حتی لە نێو ساڵۆنا بالاخرە لە زەماوەنی خۆم نزیکترین کەسیشمە هەڵپەڕم ئەوە دێم لەم سەحنە هەڵەپەڕم بە مەیلی خۆم. ئەمە اعتراض بوو. ببورە پێت وا نییە وا تەعبیریشی لێ بکرێ ئەمە بە خۆشی بە غەیر ڕۆحانی بووە؟ بڕوا ئاخر تەعبیر ناتوانی بڕوا بۆ خەڵکی ئێران ئەم تەعبیرە واقعی نییە. خەڵکی ئێران نا ناڵێن موسیقی وەختێ قاچاغ بوو هونەر وەختێ هونەری موسیقی وەختێک مەمنوع بوو لە جامعەیەکە یعنی ابراز وجود هەر مەعنایەک لەلایەن ئەم ڕژیمەوە قاچاغ لان ئەم ڕژیم مەمنوعە و جرمی هەست لە کوشتن و لێدان و شەلاق لێدان تا زیندان ئەوان هاتن هێنە پێشێل کرد سوننەتیان شکاند ئەمە لایەکی لایەکی نە تەنیا گوێیان نەیەت وەی با بگەن دەستمان لەسەر هەڵگرن وەتی کرێکار اعتراض دەکا بۆ بێکارتر بۆ بێکارتر کردن کوا کێ کێم چوار پێنج نەفەر خێزانی من بەخێو کا بلەخە ئەم شعارانە کە درەوە هەمووی ئەو شعار و واقعانە بوو کە درۆ و دەلەسە و هۆقەبازی و سیاسەتی ئەرئاب و وەحشەتی جمهوری ئیسلامی ئیفشا کرد. بۆیە ئەو هەر هاوارێک کە شعار بێ شعار ناگرێت بێن وەرن بێن بە ئەوان قسەکارە بکە بابە گیان ئێوەمان ناوێ ماناکەی ئەمە بوو ئەم دوو شتە پڕڕوونترین شت بوو بەشێکی بە قسە بەشێکی بە دوورانەوەی دەم سێ کەس دەمی خۆیانیان دوورانەوە بە ئەتراز بەوە جا بۆیە بە گەرمە بڵێم کە ئەم بەرنامەڕێزی و ئەم چەرحە کە لەلایەن خەڵکەوە ئەقشاری جۆراوجۆری خەڵک لە کرێکارەوە تۆ تماشا دەکەیت لە کرێکاران و دانشجوەکان هەموویان بۆ خۆیان لە پلەکانی خۆیانە داخوازیەکانی بەرحەق و ڕەوای خۆیان نسبەت بە وەزعی مەوجود لە ئێرانە باس کردبوو نیشانیان نەدا ئەو لەلایەکۆ لەگەل ئەم شعارانە کە بەدەست گشتیەوە بوو لەگەل ئەم داخوازیانە کە بەدەست خەڵک و ئەبینران نگەران بوو ئیتر لایەک کەس گوێی بۆ نەدەی کە هیچ ئەوە کوا کوا ئەوە بەرجام تەواو بوو ئەوە ئەوە تەواو ئەو وعدە وعیدە داتان هەمووی بوو بە هیچ ئێمە خراپتر بوو وەزمان زۆرتر چوونە زیندان زۆرتر ژیانمان خراپ بوو لە هەموو بارێکمان لە باری اقتصادی اجتماعی و سیاسی خەڵک باری خراپتر بوو بۆیە بە نەزەر من لەم سەفەرە شکستی خۆم. زۆر سپاس حەز دەکەم پرسیارە تر بکەم ئەویش هەر تەعبیرێکی لێ بکرێ ئەوەی کە مەعلوم بوو ئیعتراز بە جمهوری ئیسلامی بوو و دەلیلی ئەوە ئیعترازەش ئەوە بوو کە ئەسڵەن گوێیان ناگرت بۆ بۆ ڕوحانی ڕوحانی چەند جار خۆی تەزەکوری دا گوش نەمیدین و ئیجازە نەمیدین و شعار میدین ئەمە ئەم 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 ئیعترازی ئەم خەڵکە ئەم حزورە بە جمهوری بە ئیعتراز بە جمهوری ئیسلامی ناشی لە چییە زانی و بە دوایەوە پێت وایە چ پەیامێکی تێدایە ئەم نەوعە لە ئیعترازی خەڵک عەلەی باڵاترین مەقامی جمهوری ئیسلامی؟ من ئیشارەم بە ئیبتکار کرد، وتم ئیبتکارێکە کە خەڵک بە خەرجی دا بریتی بوو لەوە کە ڕژیمی جمهوری ئیسلامی و جناحی ئەم جناحەی کە کە خا کە ڕوحانی لە رەئسیۆیە ساڵێک لەوە پێش وعدە وعیدیان دا بە جامعە و بە کۆمەڵگای ئێران کە ئێمە ژیانتان خۆش ئەکەین ئەگەر بتوانین لەم بەرجامە سەرکەوتوو بین ئەگەر ئێمە بتوانین لەم موزاکراتە لە ژێر ئەم قەید و بەندەی محاسرە اقتصادیە بێینە دەرەوە، مەسەلەی ئەم ئینزوای سیاسی حکوومەتمانە لە سەتحی جیهانە ئەمە بالاخرە خەلاس بین بەدەست ئەمانەوە، ئێمە ئێران ئێرانی خۆتانە، سەرمایە سەرمایەی خۆتانە، گەنجینەی ئەم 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 دەوڵەتەی تر وەکوو جاران نابێت، ئەچێتە گیرفانی خۆتان و خۆتان لە بەستەری ئەم ئەوزاع ئەحواڵە هاتنەوە، خەڵک هاتن ئا ئەمەیان کرد بە دەستەوە. وتیان ئەم درۆیشتانە ئەخەینە پاڵ درۆی 37 ساڵەوە پێشتان، ئەم فریب و تەحمیقەیشتان ئەخەینە پاڵ ئەوانی دیکە، بەڵام ئیتر لێتان قبوڵ ناکەین. بۆیە بە نەزەر من ئەم کەشمەکەشمە کەشمەکەشمێکی تەبەقاتی و زۆر زۆر عەیان و ئاشکرا بوو. کرێکار تەواوی خاستەکان خۆیانیان لەوێ بەیان کردبوو. ئێوە نە تەنیا ئیشتان پێ نەدا، ڕەهبەرەکانتان خستینە زیندان، ئێوە نە تەنیا ئیشتان پێ نەدا، بۆ یەکەمین جار لە تاریخا شەلاقتان دا لە کرێکاران، لە کرێکاران و زەحمەتکێشان. دانیشتوەکانیان بەم شێوە هاواریان ئەکرد، ژن لە جیا بە جیا بۆ خۆی هاواری ئەکرد، حەتا جەماعەتێک مەزهەبی کە کە تا تا ئیستا هیچ جوابێکیان نەداوە ئەوانیش هاتوون بە شێوەی خۆیانی نارد. گەرەک بەوە بڵێم کە هەقیقەتێک کە لێرە ڕوویدا جوان جوان ئەمەی بە ڕژیم سەلماند کە ئێوە نە کوشتن و بڕین و ئیختناقتان نە فریب و تەحمیقتان وەک دوو سیاسەتی سیاسەتی هەمیشەگی و 37 ساڵەتە ئیتر بڕایی نییە. ئێمە ئەمە بۆمان ئەم وەزعەمان بۆ قابل تەحەمول نیە بەم شێوە بە دەست خاڵی نە تەنیا گەڕاوە بە نەزەر من بە شەکێکی داوە لە جمهوری ئیسلامی ئەمە ئەمە بۆیە دایکمە بڵێم کە ئەم حەرەکەتە حەرەکەتێکی سوننەت شکێن بوو لەلایەن خەڵکۆ و ئەم حەرەکەتە سوننەت شکێنە ئەگەر ئیدامەی بەن بەم شێوە وەکوو خەڵکی کرماشان و خەڵکانی دیکە لە شارەکانی دیکە بە نەزەر من گوڵەڵی جمهوری ئیسلامی خەنە لێژی. زۆر سپاس هاورا بێدارێ بەهۆی کەمی وەخت و. کورت ئەگەر شتێک بە نەزەرت لە ناو سەوالەکانا پوششمان نەدابێ توانی کورت باسی بکەی و لە عەینی حاڵا چ پەیامێکتە بۆ خەڵکی ئێران نموونەی ئەم نەوعە لە ئێتراز و ئیدامەدانی ئەم وەزعیەتە؟ من قسەکەم ئەوەیە کە کە ئێمە زۆر جار زۆر جار وتوومانە یانێ لە توولی 37 ساڵی ئەخیرا ساڵانە دەیان دەیان جار و ئەتوانم بڵێم سەدان جار ئەمەمان تەئدید کردووە و تەکرارمان کردۆتەوە. تەنیا هێزێک و تەنیا نیرووێک بتوانێ ڕژیمی جمهوری ئیسلامی لە سەحنەی قودرەتی سیاسی بنێتە لاوە و مەیدان و مەیدان باز بێ بۆ خەڵک بە چارەنووسی خۆیان، بە سەرنوێشتی خۆیان، بە حەزەکانی خۆیان، بە ئاواتەکانی خۆیان بگەن، ئەوەیە کە خەڵک ئەم ڕژیمە بڕوخێنێ و تەنیا خەڵکە و لە ڕەئسی ئەوانەوە تەبەقەی کارگەری ئێرانە ئەتوانێت سەری گوریس وە یا فرمان و سوکانی ئەم سەیارە گرێ بە دەستی و ئەم ڕژیمە بڕوخێنێ. هیچ دەستێ تر نە لە دەرەوەی ئێران نە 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 هیچ ئیبتکارێ تر لە لایەن دەوڵەتانی زلهێز و دەوڵەتانی دەوروبەرەوە نییە کە ئێوە بەم ئارەزووە بگەنە. ئەم ئارەزووە لە دەستی خۆتانایە، بەرنامەڕیزییەکەی، گەڵاڵەگرتنی، بۆچوونی هەمووی لە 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 ئیختیاری خۆتانایە. بە بڕوای من تەنیا شتێک کە ئەم حەرەکەتە ئەگەر ئێمە وەکوو نموونەی باس کەین، نموونەیەکی چاک بوو، هیوادارین ئەم نموونە پەرە بسێنێ و بێتە نموونەی هەموو شارەکانی دیکە بۆ ئەوە کە ئێوە دوو هەنگاوی مەحکەم باتە پێش و سازمانیافتە، متحزب، بە رێکوپێکی بتوانن سەحنەی خەبات بۆ رووخانی جمهوری ئیسلامی لە ئێران ئاسانتر بکەنەوە. دەستی خەڵکی کرماشان خۆش بێ لەگەڵ دەستی هەموو ئەو خەڵکە کە لە توولی ئەم 37 ساڵان لە خەتەراشی کردووە، موبارزە کردووە و بالاخرە خۆی بە کوشت داوە. من ئەمە قسەکەم ئەوەیە کە ئەمە ئەشێ بێتە بنەمای بۆچوون و تەعەقول و تەفەکوری هەموو ئینسانێک کە تینوی ئازادی و خۆشبەختیە و متەنەفرە لە ئەم ڕژیمە کە دایان سەپاندوە بە خەڵکی ئێرانە لە ماوەی 37 ساڵی ڕابردووە. زۆر سپاس هاورا بێدارەبی بۆ بەشداریت و تەوزیحەکانت لە بەرنامەی ئەوڕۆی تلویزیۆنی پەرتۆ. سپاس بۆ تۆ و هەموو بینەرانی خۆشەویست و تێکۆشەر. بینەرانی خۆشەویست هاتینە کۆتایی ئەم بەشە لە بەرنامەی ئەوڕۆی تلویزیۆنی پەرتۆ. بۆ ئیدامەی بەرنامەکان لەگەڵمان بن.